دەست لە کارکێشانەوەی بەڕێز دکتۆر یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی کوردستان لە پۆستەکەی لەلایەک دەلالەت لە بەرزی ئاستی وشیاری کۆمەلگای کوردستان و پرۆسەی سیاسی دەکات لە هەرێمی کوردستان، چونکە هەر بەڕێزێک چە سەرۆکی پەرلەمان بێ، سەرۆکی هەرێم بێ، سەرۆکی حکوومەت بێ، وەزیر بێ، لە هەر پۆستێکدا بێت کە بە ڕێگەیەکی ئاشتیانە و دوور لە توند و تیژی دەستبەرداری پۆستەکەی بێت دەکرێت دەستخۆشەی لێ بکرێت و وەکو خاڵێکی پۆزەتیڤیش لە ژیانی سیاسیدا سەیر بکرێت.